ئەوەی چەند دەستگایەکی ڕاگەیاندنەوەیان بڵاو کردەوە. گوای ئیداریی کەرکووک لە نزیک پردی چوار هەوڵی ڕوخاندنی مزگەوت یەکدەدات. لیژنەی لابردنی زیادەڕێیەکان لە پارێزگای کەرکووک هەڵمەتێکی لە نزیک ئەو پردە ئەنجامدا و تێیدا ژمارەیەک دوکان و شورا ڕوخێندران بێ ئەوەی ئەو مزگەوتە بڕوخێندرێت. سەبارەت بەو هەواڵە ناڕاستانی دەستگاکانی ڕاگەیاندنیش دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک ڕایگەیاند: ئێمە بە هیچ جۆرەیەک هەوڵی ڕوخاندنی هیچ مزگەوتێک نادەین، بەڵام ژمارەیەک هاوڵاتی مزگەوت دروست دەکەن و بە دەوریشیدا بینای بازرگانی دروست دەکەن تا بەو هۆیەوە چاو لە زیادە ڕۆیەکان بپۆشرێت. دوای ئەوەی ماوەیەک لەمەوبەر لە کەناڵێکی ڕاگەیاندنەوە بڵاو کرایەوە، گوای ئیداریی کەرکووک لە نزیک پردی چواری شاری کەرکووک بە نیازە مزگەوتێک بڕوخێنێت. پارێزگاری کەرکووک ئەو هەواڵەی ڕەت کردە و ڕایگەیاند بە هیچ شێوەیەک هەوڵی ڕوخاندنی مزگەوتیان نەداوە، بەڵام ژمارەیەک هاوڵاتی بۆ بەرژەوەندی خۆیان بە شێوەیەکی نایاسایی زیادە ڕۆ دەکەن و دەیانەوێت مزگەوت دروست بکەن و لە دەوری مزگەوتەکەش بیناو باڵەخانەی بازرگانی دروست بکەن بۆ بە دروستکردنی بینای مزگەوتەکە زیادە ڕۆیەکان بپۆشن. بۆیە ڕێگە بە هیچ کەسێک نادرێت ئەم کارانە بکات. ئەوە ڕاست نییە، بەڵام خەڵکی شەیە چێ بە ناوی مزگەوتەوە بیستی دوکانی لە تەنیشتەوە دروست دەکا بۆی بیدا بکرێ. ئێمە تەجاوز دابین، تەجاوز من باسی ئەو کەسە ناکەم، وەکو پێشتر وتمان لە 200 مەتری خانوویەکی بچووکی بۆ خۆی کردووە یا 100 مەتریک، بەڵام من باسی ئەو کەسانە ناکەم کە چەند باڵەخانەی تیجاری دروست دەکەن. ئەمە هیچ پەیوەندی بە خەڵکی دەربەدەر و خەڵکی ئاوارە و ئەمانەوە نییە، ئەمە بۆ مەسلحەتی شەخسیە و خەڵکیش هەیە بە دوای ئەمانەوە چێ عەرز دابەش ئەکا وەکو ئەوەی ماڵی خۆی بێت ئەیفرۆشن بە خەڵکی فەقیر و هەژار ئەیا خەڵەتێنن کامە ئەرزی خۆیانە. بۆیە من لێرەدا داوا کەم بە هیچ شێوەیە ئەرز لە کەس نەکردن، چونکە ئەو ئەرزانە هی ئەو کەسانە نییە. ئەبێ پێش ئەوە لەگەڵ بەلەدیەیە یا لەگەڵ دایرە حکومیەکانی ترا تاکید بکەن کە ئەم ئەرزە ئەرزێک نییە بە درۆکردیانە بە هی خۆیان. بەڵام من لێرەدا ئەڵێم پارەی خۆتان خەسار مەکەن بەسەر ئەو ئەرزانەدا، چونکە ڕێگە نادرێت هیچی لەسەر دروست بکەن. و بەو کەسانش ئەڵێم کە ئەچن گەڕاژ دروست دەکەن و باڵەخانە دروست دەکەن و دوکان دروست دەکەن و یان بە ناوی مزگەوتەوە ئەچن مەحەلاتی تیجاری دروست دەکەن بانەیکەن، چونکە ئێمە ڕێگە نادەین وەلا ئەبرێن. لاخۆوە سەرۆکی لیژنەی لابردنی زیادە ڕۆیەکان دووپاتی کردەوە. لیژنەکەیان بە ڕێنمایی ئیدارەی کەرکووک پابەندە و تاکو ئێستاش هیچ نووسراویشیان ئاراستە نەکراوە لە ئیدارەوە بۆ ڕوخاندنی مزگەوت، بەڵکو ئەو زیادە ڕۆیانە لادەبرێت کە بۆتە هۆی تێکدانی سیمای شار یاخود لەلایەن کەسانی بەرژەوەندخوازەوە زەوی لە نێو شار قۆرغ دەکرێت و بینای بازرگانی لەسەر دروست دەکەن. نووسراوەکە کە بەڕێز پارێزگاری کەرکووک تەوقیعی لەسەر کردووە کەڵێ بە هیچ شێوەیەک دەستکاری مزگەوت ناکرێت، مزگەوت دەستی لێ نادرێت، مزگەوت ناڕخێت، تەنانەت بە زیادڕاوەکان ئەبێ بڕۆخێت. ئەو قسانە هەمووی ناڕاست بوون، ئێمە مزگەوت ناڕخێنین، ئێمە تەنانەت ئەو زیادڕەوە ناڕمێنین کە لەسەر مەڵکی دەوڵەتە. ئێستاش هەستاین هەنێکیمان ڕمانەوە، بەڵام هەنێ تری ماوە لەبەر ئەوەی ئەمە کۆمەڵێ ماڵی تیا عائلە تیا، ئێمە ناچین بە ئەوەی کە ماڵی تیا بێ دەستکاری بکەین. ئێستا خۆیمان ئەخۆی ئاگادار دەکەین و ئاگاداریشمان کردوێتەوە کە خۆی هەڵبسێ بەلابردنی ئەو زیادڕەوانە. ئەو کاتە ئێمە لەسەر ئەوە نووسراوە ئاگاداری پارێزگاری کەرکووک دەکەینەوە بۆ کۆتایی پێهانی ئەو زیادڕەوانە کە زیادڕەوە كان زیاتر تقریبا بە جۆری ئەو لێژنەی کە بەڕێز پارێزگاری کەرکووک پێچی هێنا بوو لە ئەملاک و لە بەلەدیە و لە بەشەکانی تر زیاتر لە دوو دوەنم و دەور 200-300 مەترەکە بێ کە ئەم ناوەی هەمووی داگیر کردووە و بە کەیف خۆی بەشبەشی کردووە و داوێتی خەڵکەکان. لە پاڵ هەنگاوەکانی ئاوادانکردنەوە و جێبەجێکردنی پرۆژە خزمەتگوزارەکان، ئیدارەی کەرکووک لە هەوڵدایە بۆ نەهێشتن و بنەبڕکردنی دیادەی زیادەڕۆیی کە لەلایەن چەند کەسێکەوە بۆ بەرژەوەندی تایبەتی خۆیان بەدی دەکرێت. حەسیب حارس، کەناڵی ئاسمانی کەرکووک. ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی